عن براء بن عازب أنهم كانوا يصلون مع رسول الله صلى الله عليه وسلم فإذا ركع ركعوا. بەڕای کوڕی عازب ئەفەرمێ، ئێمە نوێژمان ئەکرد لە پشتی پێغەمبەری خواوە صلی اللە علیە وسلم تا ڕکوعی نەبردایە ڕکوعمان نابرد، ئەو ڕکوعی بردایە جا ئێمە ڕکوعمان ئەبرد. بۆیە باش نییە لەگەڵ ئیماما بڕۆی، باشە ئەبێ متابعی ئیمام بی نەک مساوی ئیمام بی، لەگەڵیا بڕۆی ئەبێ بە دوایا بڕۆی، کە ئەو لەو ڕوکنە دەرچوو تۆش دەرچۆ، باشە نەک ئەو دەرنەچووە تۆ دەربچی، کە ئەو لەو ڕوکنە دەرچوو لە قیام دەرچوو چوو بۆ ڕکوع چوویە ناو ڕکوع ئنجا تۆش بڕۆ. یا فەرمێ ئەو ڕکوعی ئەبرد ئنجا ئێمە ئەمان برد، ناڵێ ئەو ڕکوعی ئەبرد و ئێمەش لەگەڵیا، نا ئەفەرمێ ئەو ڕکوعی ئەبرد ئەچوویە ناو ڕکوعەکە ئنجا ئێمەش ئەچووینە ناوی. بەڵام ئەمڕۆ کەس وا ناکا، کەس وا ناکا، جارێ فاتیحە ئەخوێنێ سوڕەتێکی کورتە خوێنێ ئیمامەوە دەستی گرتووە ئیعتیادی ئەمە زانێ ئەخیری ئەو ئایەتە ئەخیری سوڕەتەکەیە پێش ئەو دەست بەرە یاخۆی حازرەکا بۆ ڕکوع. ئەمە لە کوێ دێناوە؟ لە کوێ دێناوە؟ ئەمە چ سوننەتی کێیە؟ ئەمە سوننەتی لاتاڵ و پاتاڵەکانە، ئەمە سوننەتی پێغەمبەری خوا نییە صلی الله علیه وسلم. یاخود هێشتا نەچووە بۆ ڕکوع بۆ سجود ئیمام ئەم وردە وردە خۆشی چەمێنێتەوە، ئینجا کە ئەزانێ پێش کەوتووە تەریق ئەبێتەوە هەر وا وەستێ. من خۆم ئەوانەم زۆر دیوە هەتا ئیمام ئەڕوا ئینجا یەکسەر ڕاکاتە جێگەی خۆی. بابە چاوەڕێ کە باو بچێتە ئەو ڕوکنە جا تۆش بچە ئەو ڕوکنە. ئەگەر لەگەڵ یا بڕۆی ئەوە هەردووکتان چین؟ هەردووکتان ئیمامن. تۆش ئیمامی ئەویش ئیمامە. ئەگەر لەگەڵ یا بیکەی. کاتێک ئەو ئیمامە و تۆ مەئمونی کە تۆ بەدوایە بیکەی. باشە ئەگەر پێشیشی بکەوی ئەوە تۆ بووی بە ئیمام و ئەو ئیلغا کردەوە تەواو. ئەیتر وەختە سەریش ئەبێ بە سەری ئەو پیاوە باشەکە. فإذا رفع رأسه من الركوع فقال سمع الله لمن حمده لم نزل قياما حتى نراه قد وضع جب جهب قد وضع وجهه في الأرض ثم نتبعه. ئەفەرمێ کە رسول اللە صلی اللە علیە وسلم ئەی فەرموو سمع اللە لمن حمدە، ئێمەش ئەماینەوە تیایا ئەویش ئەمایەوە، کەسمان نەئەچوو بۆ سوجدە تا ئەمان بینی ناوچاوانی کەوتۆتە عەرز ئەنجا ئێمە ئەچوین بۆ سوجدە. ئەی کوا ئەمڕۆ خەڵک وا ئەکا؟ نەوەڵا ئەوەنە پەلەیەتی پێشەوە کەوێتە سوجدەشەوە. ئەفەرمێ کەسمان، ئێمەی سەحابەکان، نەئەچوینە سوجدە هەتا ناوچاوانی ئەومان نەدی لە زەویا ئەنجا ئەچوین. چونکە ئەگەر بێت و لەگەڵ یا بچی وەکو وتمان و تۆ مەجالێ نەیاوە ئەو ئیمامت بێ، تۆ لەگەڵ ئەوا دەرچووی، بێ مەجالی بێ ئەو ئیمامت بێ پێشت کەوێ.